بۆ ئەم مانگە کە ئەمە پروۆژەیە کەمیان نیە لە مانگەکانی ساڵەکانی ڕابردوشدا لە مانگی ڕەمەزان پروۆژەی لەو شێوەیە هەبووە باوبەشی لەگەر دەستگای خێرخوازی بارزانی بۆ 7000 خێزانە لە دە پارێزگا لە هەرێمی کوردستان هەڵەبجە و سلێمانی کەرکووک و لە هەولێر لە دهۆک لە بەغدا لە مۆسڵ لە بەسرا لە موسەندا لە ناسریە ئەم پروۆژەیە بەڕێوە دەچێت و هەوڵ دەدەین کە وەکو دەستگای خێرخوازی بارزانی کە نمونەیەکی باڵای وەرگرتووە لە دۆزینەوەی ئەو خەڵکەی کە لە خەڵکی تر پێویسترە ئێمە لە خزمەت ئەو خەڵکەدا دەبین و دروشمەکەشمان ئەوەیە بەڕاستی کە ئێمە ئەمان دیارە نا خێرە نا سەدەقەیە بەڵکو ئەمە واجبێکی هەردوو لامانە